بەرەزان ئەمڕۆ پانێلێک هەیە سەبارەت بە ڕۆڵی ژن لە زانکۆی چەرمۆی چەمچەماڵ بۆ وەرگرتنی زانیارییەتە دەچمە لای پام نەریکێنن هێمن ئەحمەد هێمن سڵاوت لەبێت و ئەم کاتت باش ئامانج لە بڕەوەچوونی ئەو پانێڵە چییە زانیاری زیاتر بێ بە بینەرانی کێنەمجا. سوکر سلاو لێو لە بینەرانی کێنێ بنسان لە نێو هۆڵی زانکۆی چەرموم لێرە سەرۆکای زانکۆی چەرموو پانێلێک ساز کردو بە ناونیشانی ڕۆڵی لە قوربانی دانیدا. من بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر ئەم پانێڵە دەچمە لای مامۆستا سەرکەوت شەریف کە سەرپەرشتیاری ئەم پانێڵە مامۆستا ئەگەر فەرمی بێت ئێرانە. ئەمڕۆ لە زانکۆی چەرموو پانێڵێکی گرنگ بەڕێوەسێ بە ناونیشانی ژن و ڕۆڵی لە قوربانی بوونیدا. ساڵانێکی زۆرە قسە لەسەرم کەیسا کرێ و پەنجەی تۆمە زیاتر ئاراستەی پیاوانە کرێ کە پیاوان هەڵەسن بە تونوتیژی دژی ژنان. ئێمە ئەمڕۆ لە زانکۆی چەرموو هاتوون شتێکی جیاوازمان کردو، ئەویش باسی ڕۆڵی خودی ژن خۆیەکەین. ئایا ڕۆڵی ژن خۆی چێلەوەی بە قوربانی بچی وەکو خودی خۆی وەچی وەکو ئامان ڕەگەزی لە هاوڕێی لە هەر کەسێکی تر کە ڕۆڵە بینەوەکو ڕەگەزی مێینە لەو تونوتیژیانەی کە دەرحەق بە ئافرەتانە کرێ لە ناوچەکەیە وە لە تەواوی کوردستانیشە بێگومانە مشتا ئێستەوەکو پێویست باز نەکراوە یاخود ئاوڕێ لێ نەدراوەتەوە. ئێمە ئەمڕۆ لە زانکۆی چەرموو هاتووین باسیەکەین و باسی کێشەکانەکەین و دواتریش سەردم چارەسەرەکان بۆ دەستگاکانی ڕاگەیاندن و بۆ هەموو لایەکە خەینە ڕوو. ئێمە چەند پسپۆڕێکی جیاواز هەر لە ژنان خۆیانمان باگنیش کردووە. ئەوان باسی سەرجەم کێشەکانەکەن، ئەو ژنانی کە کێشەیانە بێت و ئەو کێشانەی کە وەکو دادگا وەکو بەرەنگاربن و تونوتیژی ژنان وەکو سەحافە وەکو دەروناس و کۆمەڵاسەکان هەموومان باگنیش کردووە تا لە ورد و دروشتی ئەو کێشانە بکۆڵنەوە کە ئەبنا هۆکاری تونوتیژی بەرامە ڕەگەزی مێینە. بەڵێ سوپاس بۆ چۆ هێمن و سوپاس بۆ زای